بس زۆر شێوازی نەخشەمان کردووە بە فانکشن بۆ نمونەوتمانە نەخشەی ئفی ئکس یەکسانە بە ئکس دووجە. بەس شێوازی ترمان کردووە ئفی ئکس یەکسانە بە ئکس زائیدن یەکیان ڕەگە دووجای ئکس. ئەمانە هەر هەمووی نەخشە. بە هەمان شێوە کە باسی سێگۆشەش ئەکەین، سێگۆشەش نەخشەیەکە. نەخشەی سێگۆشەییەکان لێرە چەند دانەمان لە نەخشەکانمان باس کردووە، لێرەشە بە هەمان شێوە هەمانە. بۆ نمونە یەکێک لەوانەی کە باسمان کردووە نەخشەی ساینە، ئەلێرە ئفی ئەکسێکمان هەیە یەکسانە بە ساینی ئەکس. ساینی ئاواهی بە ئەکسەکە جیا بکەینەوە چکە لەگەڵ ئەمەیانە بێت. نەخشەیەکی ترمان هەیە کە باسمان کردووە، ئێمە باسی کۆساینمان کردووە، کاتێک کۆساینیش نەخشەیەکە ئفی ئەکس یەکسانە بە کۆساینی ئەکس. ئەوەی تریش کە باسمان کردووە ماوەتەوە ئفی ئەکس یەکسانە بە تانی یان تانجنتی ئەکس. ئەمانە هەرسێ ئەم سیانە نەخشە سێگۆشەیەکانی پێترێ، یان نەخشەی سێگۆشەی پێوترێ لێرە ئەمانە، چۆن وەکو نەخشەکانی تر کە ئەکس دووجاک بوو یان ئەکس زائیدن یەکێک بوو ئەکسەکانمان وەرەگرت. بۆ نمونە ئەمانە ئەگەر ئفی یەک یەکسانە بە چەند، ئەمانە یەک زائیدن یەکەکە بۆ ئەمەی سەرەوە بێت یەکسانە بە دوو، ئەوسا ئف ئەکس و وایەکەمان هەبوو. بە هەمان شێوە لێرەشە هەمان هەنگاو بەکاردەهێنەوە، هەمان فکرەشە کە ئەکسەکان بە کەیفی خۆمان وەرەگرین، ئەیخەینە ناو نەخشەکەەوە بە کالکولەیتەر بێ خۆمان بێ هەرچۆنێک بێت، ئەیدۆزینەوە ساینی ئەو ژمارەی ئەکسی کە وەرمان گرتووە چەنە، یان کۆساینەکەی چەنە، یان تانجنتەکەی چەنە بەپێی ئەمانە. وەکو چۆنیش کە لە نەخشەکانی ترە کە باسمان کرد وێنە کێشانمان ئەکرد و وێنەکانیمان ئەدۆزیەوە، بە هەمان شێوە بۆ نەخشە سێگۆشەیەکانیش وێنەی خۆیان هەیە. ئەبێ بۆ بزانی کە ساین وێنەی خۆیە، کۆساین وێنەی خۆیە، تان وێنەی خۆیە، چونکە هەر ئەکسێکی کە وەری ئەگریت وایەکی جیاواز ئەیادە. چۆن ئەم وێنانەیان کێشاوە؟ بە هەمان شێوەی کە پێشتر کردوومانە، ئەکسمان وەرگرتووە، قستومانتەن لە نەخشەکە، وایمان وەرگرتووە، خاڵێکمان لێ دروست کردووە، ئەمانەمان بە زۆری وەرگرتووە، نەخشەکانیمان کردووە. ئێستا بە هەوڵ بین وێنەکانیان بکەشین، بزانین وێنەکانیان چۆن دەرەچێت. بۆ نمونە ئەگە بمانێت ساین بکەین، بزانین ئایا ساینی ئەکس وێنەکانی چۆن دەرەچێت. کەسێ دیەکەیت ئەگەر ئفی ئەکس یەکسانە بە ساینی ئەکس، وێنەکەی بەم شێوەیە دەرەچێت. یەک شت هەیە ئەبێ لەبەر چاودا بێت، کاویش ئەوەیە ئەم تەوەری ئەکسە کە هەمانە بە یەک و دوو، ئێستا وەکو چۆن لە بڵێن ئەگەر ئەکس دووجاکمان هەبوایە ئەکسەکانی کەوەرمان ئەگەر یەک بوو، دوو بوو، سێ بوو، چوار بوو، پێنج بوو، ئەتوانی لە ساینەکانیش هەموو ئەم شێوەیە بێت. بەڵام لەبەری ساین زیاتر لەگەڵ گۆشەیەن، لەگەڵ پێوانەکەی کە هەمانە ئەمە پێوانەیەکی ئایا بازەیە یان پلەی بەکار ئەهێنین، ئەکسەکان یان تەوەری ئەکسەکان ئەگۆڕێت. ئەبێ بە چی؟ ئەبێ بە پای. دایم لە نەخشە سێگۆشەیەکانە پای بەکارهێنین. لێرەیە بۆ نمونە ئەگەر ساینی سفر وەرگرین، ئەگەر سیرکەیت تۆ زەبینە پێشەوە بەم شێوەی کە ئەبینی، ئەگەر ساینی سفر بێت، ئێمە ئازانین ساینی سفر سفرە، کەواتە وایەکەی کە دەستمان کەوتۆ سفرە. پای لەسەر دوو کە ئەکاتە 90 ئەکاتە یەک، پای ئەکاتە سفر. سێ پای لەسەر دوو ئەکاتە 270 ئەکاتە ناقسە یەک، کە لێرەیە هەمانە. بە هەمان شێوە بۆ ئەمجارە بۆ چەپ بڕێیت، ناقسەم پای لەسەر دوو ئەکاتە ناقسە یەک، ناقسەم پای ئەکاتە سفر، ناقسەم سێ پای لەسەر دوو. بەم شێوەیە ئەمانە ئەڕوات، ئەمانە وێنەکانی نەخشەی ساینە کە هەمانە. ئەگەر ئەمە لابەرین با ئەمجارە کۆساین بێت، ئەگەر بزانین کۆساین چەندمانەیە. جیاوازی ئێستا کۆساین لەوەیە کۆساینی سفر یەکە، بە هەمان شێوە پای لەسەر دوو سفرە، پای ئەکاتە ناقسە یەک، ئەواهی ئەڕوات بە بۆ لای دەستە چەپیش بە شێوەیەکی تر ئەڕوات. یەک دانەی تری کە هەمانە ئەگەر تان بێت، تانیش شێوەکەی ئەگەر تێکس بڕینەوە داوە شێوەکەی بەم شێوەیە ئەبێت، ئاواهی یەت ئەڕوات، یەک دانە ئەڕوات، دوو دانە ئەڕوات، سێ دانە ئەڕوات. ئەمانە دوای ئەوە باسی ئەەکەین لە سیفەتەکانی تان و ساین و کۆساینە کە چۆن لێرەیە ئەمانەمان هەیە، کەواتە گرنگەکەی لەوەیە ئەم نەخشانەی کە هەمانە ئاسانیەکەش لەیە کە دووبارە ئەبنەوە سریەکەی هەمووی ئاواهی وەکو یەکیش نا بە شێوەیەکی خۆی هەیە کە بەش بەش دووبارە ئەبێتەوە، ئەتوانی وێنەکەیان بکەش.